بە ناوی خودای گەورە مێهرەبان. بەڕێزان پێش هەموو شتێک پیرۆزباییتان لێ دەکەم. ئەمە بەشێکە لەو پرۆژانەی کە حکوومەتی هەرێمی کوردستان هەیەتی بۆ پەرەپێدانی ڕێگەوبان و باشترکردنی هاتوچۆ لە شارەکان و بۆ ئەوەی هەم گەشتیارەکان بتوانن زیاتر سەردانی ئەم دەڤەرە بکەن کە شوێنێکی زۆر زۆر سەرنجڕاکێشە، هەم خەڵکی ئێمەش بتوانێت باشتر سوود لەو ڕێگەوبانانە وەربگرێت، هەم بۆ سەلامەتی خۆشیان بەم جۆرە بەم ئاستە بەرزە کە دروست کراوە، بەڕاستی جێی شانازییە. من دەستخۆشی لە کۆمپانیای جێبەجێکار دەکەم، هیوادارم هەمیشە هەر سەرکەوتوو بن و داواشم لە هاوڵاتیانی خۆشەویست هەیە ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ و هاتوچۆ لەبەرچاو بگرن، سەلامەتی خۆیان و هاوڵاتیانیان لەبەرچاو بێت و وەک هەمیشە داوایەکی تریشم هەیە ژینگەی وڵاتەکەتان بپارێزن. جارێکی تر پیرۆزە لە هەموو لایەک. ئەوەی ئەمڕۆ هاتین بۆ کردنەوەی بەرزە پردی دەروازەی سۆران بوو کە شوکر بۆ خوا تەواو بووە و ئەمەش بەشێکی ترە لە پرۆژەیەکی تر لە دروستکردنی پردێک کە ماوەیەکە دەست پێکراوە و دیارە لە ماوەیەکی زوو ئینشاڵڵا تەواو دەبێ، ئەمەش هەمووی دەکەوێتە خزمەتی خەڵکی ئەم دەڤەرە. ئامانج ئەوەیە کە وەزی شار بە شێوەیەکی گشتی ئەم دەڤەرە باشتر بکەین و ڕێگەوبانەکان باشتر بکەین، سرنجی خەڵک زیاتر بۆ ئەم دەڤەرە ڕابکێشین، شوێنێکی گەشتیارییە، شوێنێکی زۆر سەرنجڕاکێشە، هەم ئەوەی خزمەتگوزاری زیاتر بۆ هاوڵاتیان دروست بکەین، هەم هەلی کاریش بۆ خەڵکی مەنتیقەکە دروست بکەین و زیاتر وا بکەین خەڵکێک بە ئاسانتر بتوانێت سەردانی ئەم ناوچە جوانە بکا. جەنابی سەرۆک وەزیران پڕۆژەی دووسایدی سۆران چۆمان ئەو پڕۆژەیەش لە یەک لە پڕۆژە ستراتیژەکان کەی دەست پێ دەکات و پڕۆژەی گەشتوگوزاریش کام کام؟ پڕۆژەی سۆران بۆ چۆمان. بەڵێ بەڵێ. و پڕۆژەی ستراتیژی کەش بۆ بواری گەشتوگوزار لە سۆران چی هەیە؟ ئێمە بەرنامان ئەوەیە کە زۆربەی شارەکان بەیەکەوە بەستینەوە بە جووت سایدی یانی جادەکان فراوان بکەین، شەقامی باشتر دروست بکەین هەمووی لە بەرنامەکەدایە بەڵام من نامەوێ ئاماژە بە تاک تاکی ئەو شوێنانە بدەم تاکو تەواو دەبن دوای کە تەواو بوون ئینشاڵڵا خۆتان دەبینن. ئەزبەنی بەخێر بێی بۆ سۆران. بەڕێزتان دەتانەوێ گەشتیاری ناوچەکە بگەیەننە چ قۆناغێک؟ ئێستا ماستەر پلانی گەشتیاری لە ژێر چاودێری ڕێنمایی جەنابت دەستی پێکردووە، دەتەوێ بە چ قۆناغێک بگا؟ وەڵا هیوامان وایە ئەو ناوچەیە ببێتە شوێنێکی گەشتیاری جیهانی، نەک تەنیا خەڵکی کوردستان یان لە عێراق یان لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست لە دەرێش کە بێن ئەم سروشتە جوانە ببینن. پێویستیمان بەوەیە کە هەندێک لەو پڕۆژە گەورانەی کە پێویستن بۆ ڕاکێشانی گەشتیاری جیهانی و جۆری گەشتیارەکانیش کە ئەو جۆرە کەسانە بن بێن بتوانن هەم. بەو جوانیەی کە کوردستان هەیەتی خۆیان بێن و بیبینن و خەڵکی ئێمەش تێیدا سوودمەند بێ. بۆیە ئەمە پرۆژە ئەمە بەشێکە لە پرۆژەیەکی زۆر زۆر گەورەتر کە هەر لە سەرەتای گەلی عەلی بەگەوە دەستی پێ دەکەین تاکو بێخاڵ و لە هەموو ناوچەکەش ئینشاڵڵا سۆران ئەبێتە شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆش لە داهاتوودا. تەنها سۆران و ڕواندز یاخود خەلیفان، باڵەکایەتی، بارزان؟ و هەموو هەموو ئەو شوێنانەی کە هەن، بەڵام هەر یەکێک تایبەتمەندی خۆی هەیە بەپێی سروشتی ناوچەکە ئیتر، بەڵام ئەوەی کە ئێستا هەیە بۆ ئەم ئەم دەڤەرەیە.